ئێما توانین لە مەقەڕەکان بۆ نمونە هاوڕێ فاروق لەیرە بلیمەتێکی زۆر شوعیە بە هەموو معنایە. کادرێکی شوعیە من ئەڵێم حیفە وەکو کامیرەمانیشەکە حزبە بێ گەورەترین سوود لە فاروق وەربگرێ بۆ ئەوەی بەبەردەوام لە کۆمیتەکە بێ یا لەیرە شوێنێکی بۆ تەرخان بکا دەورە لە دوای دەورە فێری خەڵق بکا بۆ لە بواری کارەبا لەو بوارانە کە خۆی شارەزایەکی باشەیە نەک بۆ ئەوەی فاروق ببێتە سەرمایەدار و پارە کەڵەکە بکا بەڵکو بە شێوەیەکی تەوعی خەڵکەکە فێری ڕەوشتی شوعیانە بکە ئەرکی ئێمە ئەوەیە پێکەوە کار بکەین بەبێ ئەوەی بیر لە قازانجی فکری ئەمە خەیاڵ نییە هەرەوەزی مێژووی زۆر کۆنە لە ناو کوردستان